لە نێو کۆمەڵی دادگەری کوردستان هاوشانی برایان، خوشکانیش ڕۆڵی گەورەیان پێ سپێردرا و لە پاڵ کاری پەروەردە و بانگەوازدا لە کایەی سیاسیش بەشداری ئەرێنیان کردووە. لە پەڕلەمان لە سەرکردایەتی لە ڕێکخراوەکان و ناوەندی بڕیاریش خوشکان هەمیشە پێشەنگ بوون و بە بایەخەوە ڕێز لە تواناکانیان گیراوە، بۆ کۆنگرەی پێنجەمیش ڕۆڵی گەورەیان پێدەدرێت. ئافرەتان لە ناو کۆمەڵی دادگەریا ڕۆڵێکی باشیان پێدراوە، بەڵام ئێمە تەمەناکەین زیاتریش بێ، لە هەموو کایەکانا خوشکانی تیایە، خۆمان سەلماندووە ان شاء اللە و هەروەها تەمەنا ئەکەین کە ئەم گۆنگرەیە زیاتریش بێ و هەروەها هەنگاوی زیاتر بنێین بۆی ئافرەتان لە هەموو سێکتەرەکانی حیزبا تیای بێت کە ئێستاش تیایەتی بەڵام تەمەناکەین زیاتر بێت. سوپاس بۆ خوای گەورە هەوڵێکی زۆر درا و زۆر ماندوونەناسانە هەوڵیان داوە لە هەموو بڕگەکانا یان چۆنە لە شان بەشانی برایان هەوڵیان داوە ئەوەی کە بگونجێ سۆر کۆمەڵی ئافرەتی تێکۆشەر و و هەروەها ئازا و توندوتۆڵ کە هەم لەگەڵ ئیشەکانی ماڵەوە و کۆمەڵی ئەرکی تریشە ئەو ئیرکە حیزبەکەیشە ڕاپەڕاندوە و هەوڵێکی زۆر دراوە. جگە لە ناو ئۆرگانەکان و پلە باڵاکان خوشکانی کۆمەڵی دادگەری لەسەر ئاستی ڕێکخراوەیی و دامەزراوەکانی بانگەواز و پەروەردەش ڕۆڵیان هەیە. ئێمە باسی ڕۆڵی ئافرەت بکەین لە ناو کۆمەڵی دادگەرییا ڕۆڵی گرنگی هەیە هەم لە بانگخوازییا هەم لە پەروەردەیا هەم لە هەموو بوارەکانا تەنانەت لە بواری سیاسیشا الحمدللە لە بواری سیاسیشا زۆر بەرەو پێش ڕۆشتووە خوشکانی کۆمەڵی دادگەری. هەروەها بەشداریکردنی لە سەرکردایەتی و لە هەموو ئۆرگانەکان و قۆناغەکانا خوشکان ڕۆڵی گرنگیان هەبووە. لە سەردەمی شاخا خوشکان ڕۆڵی زۆر گرنگیان هەبووە. لەگەڵ هاوسەریانا هەموویان لە شاخ بوون لەو کاتەی کە زۆر زۆر زەحمەت بووە بۆ خوشکان. هەروەها کە هاتوونەتەوە ناو شار ڕۆڵی گرنگیان هەبووە لە پەروەردەیا، لە پێگەیاندنا، لە بواری خێزانیا، لە هەموو بوارەکانا کە ئافرەتان ڕۆڵی کاریگەریان هەبووە و گرنگی تایبەتیان هەبووە. لە کۆنگرەی پێنجەمی کۆمەڵی دادگەریدا 25% ی ئەندامان لە ئافرەتانن و لە 70 کاندیدی سەرکردایەتیش هەشتیان ئافرەتن، جگە لەوەش لە ئۆرگان و ڕێکخراوەکاندا چەندین ئافرەتی تر پۆست و پلەی کارگێڕییان پێ دەدرێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام. سلێمانی.